هەرچەندە هێشتا ئەنجامی فەرمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دیار نییە، بەڵام زۆرینەی ئاماژەکان بۆوە دەچن حکومەتی داهاتوو بچووکتر بێ لەوەی ئێستا، بە جۆرێک ژمارەی وەزارەتەکان بگاتە نیوەی ئەو ژمارەی ئێستا هەیە. وەزیرێکی حکومەتی هەرێمی کوردستان بە کوردستان 24 ی وت، بڕیارەکە بەر لەوەی جێبەجێ بکرێ پێویستە باش دراسە بکرێ، چونکە ڕەنگە لێکەوتەی خراپیشی هەبێ. لە ئێمە گەورەتر دەبی ئەو بڕیارە بدا و هەموو حزبەکان پێکەوە، ئەوە تەنیا وەزیرەک و یان پارتی بە تەنیا ناتوانین، دەبی هەموو پێکەوە و لە پەرلەمان ئەو بڕیارە بدرێ. پێت وایە ئەو بڕیارە سەرکەوتوو بێ؟ یەعنی قازانجی چیە بێ بۆ خەڵکەوە؟ وەڵاهی مهم جەوهەری ئیشەکانە کە بتوانرێت زیاتر خزمەت بکرێت شەرت نییە وەزارەت کەم بکرێتەوە. پێت وایە ئەگەر کەم بکرێتەوە خزمەتەکان زیاترە بن شەرت نییە پارە بگەڕێتەوە؟ شەرت نییە. شەرت نییە واتە ئەکرێ بە زیان بکەوێتەوە دەبێ باش دراسە بکرێت. لەناو پەرلەمانی داهاتووشدا پرۆژەکە پاڵپشتی باشی هەیە، ئەوەتا ئەم پەرلەمانتارە پێی وایە گەر حکومەت بچووک بکرێتەوە بەشێکی زۆری داهاتەکان دەگەڕێتەوە. ئێمە لەگەڵ ئەدەین کە حکومەت لە 18 وەزارەت بچوک بکرێتەوە بۆ 11 12 ئەمەش لەم کاتە پێویستە لەبەرەوە ئێستا ئێمە باش ئەزانین کە هەرێمی کوردستان کە قەیرانی دارایی تێدایە بۆ ئەوەی کەمکردنەوەی ئەم قەیرانە و پێویستەکە بە تەوافق و بەڕێکەوتنی لایەنە سیاسەکان ناو پەرلەمان. ئەوەی ئەم پرۆژەیە لەوانەی پێش خۆی جیا دەکاتەوە ئەوەیە، تا ئێستا هیچ لایەنێک دژایەتی خۆی بۆی دەرنەبڕیوە، بەوانەشەوە کە خۆیان وەک ئۆپۆزسیۆن ناودێر کردبوو. ئەو زۆر و بۆرییە باش نییە، ئەگەر تەرشیق بێ و چەند کەسێکی تەکنۆقرات بن و لە دەرەوەی حیزبەکانیش بن هەر زۆر زۆر باشە. ئێستا پەیکەری حکومەتی هەرێمی کوردستان لە 21 وەزارەت و دوو وەزیری هەرێم و چەندین دەستە و فەرمانگە پێکدێ، بەڵام وەک کوردستان 24 زانیوێتی بڕیارە لە کابینەی داهاتوودا بۆ تەنها 11 وەزارەت کەم بکرێتەوە بە شێوەیەک ئەو وەزارەت و دەستانەی لە یەکتریەوە نزیکن بکرێن بە یەک. بڵێسە شاوەیس، کوردستان 24، هەولێر.